من تەمەنێکی زۆرم پێت دا، دە بۆ 20، 30، 40، 50، 60، تۆ 60 ساڵ تەمەنت بوو سووک بووی لە تۆڕە کۆمەڵایەتیەکان. 60 ساڵ تەمەنم دابوو پێت دکتۆرات هەبوو هیچت نەئەزانی. کاتێک کە ئەوت قورئان بخوێنەوە لە جیاتی بڵێ ئەلیف لام میم ئەتوت ئەلەم نەت ئەزانی حەرفێک لە ئیسلام نەت ئەزانی حەرفێک لە دین بۆیە خوای پەروەردگار مەجالیان نادا قسە بکەن بۆیە ئینسانی تاوەنبار و بێباوەڕ و ملوڕ وا ئەزانێ ئەوەی کە ئەیشارێتەوە خوای پەروەردگار نایزانێ تێگەی ئەلێرەش لە ئایەتەکە ئەفەرمێ ولكن ظننتم ان الله لا يعلم كثيرا مما تعملون تێگەی، وذلکم ظنکم الذی ظننتم بربکم ارداکم فاصبحتم من الخاسرین، ڕەدی، بۆیە ئا ئەمە عەقڵیەت و بیرکردنەوەتان بوو واتان ئەزانی ئەر ئەمن خۆشی و لەزەت و ڕابواردن و هەرچی ئەکەن بیکەن و کەس نازانێ نەتبینیوە ئێستا مولحیدێک پێت دەڵێ کورە قیامەتی چی داماو شانزە سەعات بۆچی بە ڕۆژووە بی وازانێ بەو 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 فکرە و بیرکردنەوەی خۆی بەو بێباوەڕیەی خۆی وا ئەزانێ تۆ ئەخەڵەتێنێ وا ئەزانێ ئەو شتانەی ئەیکا کە بۆی نەنوسراوەتەوە انا کنا نستنسخ ما کنتم تعملون هەر ئەو ملوڕی و خۆ بەزلزانی و عەقڵ فراوانی و کەوە ها من وام و فڵان فەیلەسوف وا ئەڵێ ذلکم ظنکم الذی ظننتم بە کێ؟ بە خوای پەروەردگار بربکم ارداکم فاصبحتم من الخاسرین ئا ئاوای لێتان کرد تونتانی کرد لە دۆزەخ ئەوە ئێستاکە خۆشتان لەدەستدا ماڵ و مناڵیشتان لەدەستدا جا زۆر لەو کافرانە سەیرەکەی خۆی بێباوەڕە خۆی بێدینە خۆی خراپە کە کوڕ و مناڵەکانی باشن لە ڕۆژی قیامەتا کە ئەبینێ خۆی ئەچێ بۆ جەهەنم و مناڵەکانی ئەچن بۆ بەهەشت ئا ئەوە خەسارۆمەندی گەورەیە کاتێ ئەبو جەهل لە دوای خۆی عیکریمە جێ ئێڵێ و لە ڕۆژی قیامەتا ئەبو جەهل ئەبەن بۆ دۆزەخ و ئەبینێ عیکریمە لە تینوا شەهید بووە لە پێناو اللە سبحانە وتعالی ئە لەویا ئەزانێ خەسارۆمەندی گەورە چییە بۆیە خۆشەویستان خوای پەروەردگار ئەفەرموێ فإن یصبروا ئەگەر ئارام بگرن فالنار مثوی لهم وإن یستعتبوا فما هم من المعتبین ئەگەر بێت و ڕەخنە بگرن لە قیامەت ڕەخنە نامێنێ ها کێشەکە ئەوەیە ئێستاکە لە دنیا ئەتوانی عوزر بۆ خۆت بێنیتەوە من وا ئەکەم من وا ئەڵێ من ئەمە ئەکەم کە ئینسانی بێباوەڕ و بێدین و فاسق و فاجر بەخوای پەروەردگار کە ئەچێتە قیامەت عوزری نامێنێ ناڵێن چی بمانگێڕەوە بۆ دنیا خوای پەروەردگار بەس یەک جاری تر شەنسێکمان بدەرێ لو ان لنا کرة فنكون من الچی من الچی من المؤمنین یەک جارێکی تر بگەڕامایە بۆ دنیا ئەبوومە ئیماندار ئێستا و کەسانی ئێمایان نینە قبر قەسەم بەخوا یەکێکی بێتەوە کورە ئەڵێ فریا کەون دوای تەوحید کەون بۆ خاتر خوا دوای ئیسلام کەون یە بەس نایەتەوە فماتوا جميعا ومات الخبر کە هەمووی ئەمرێ و خەبەرەکەش لەگە خۆیان کە خوای پەروەردگار وەک بەنی ئیسرائیل کابرای بۆمان زنوو کردایە مانگایەکمان سەربرای و گۆشتەکەیمان لێدایە باسی تەوحید و ئەسما و سیفاتی بکرایە ئەو کاتە گشتمان ئاقڵە بووین گشتمان ڕێمان ئەگرت ئەگەر کەسێک لە بێباوەڕان کچ و کوڕەکەی خۆی بخستایە قەبرەوە بیوتایە باوە بۆ خاتر خوا فریاکەوە بەخوا قیامەتێک هەیە ئەبێ شایەتمان بە شانی محەمەدا بێنی صلی اللە علیه وسلم لەسەر دینێکی تر و لەسەر ڕێگەیەکی تر نەئەبوو بۆیە خۆشەویستان زۆر گرنگە ئێمەی موسڵمان ئاگامان لەمە بێ ئەو کەسەی کە ئەچێتە دۆزەخەوە لەوێ مەجالی نادرێ ڕەخنە بگرێ چونکە 60 ساڵ خوای گەورە ئەفەرمێ ئەوەلەم نعمرکم ما یتذکر فیه من تذکر وجاءکم النذیر من تەمەنێکی زۆرم پێت دا لە دە بۆ 20 30 40 50 60 تۆ 60 ساڵ تەمەنت بوو سوک بووی لە تۆڕە کۆمەڵایەتیەکان 60 ساڵ تەمەنم دابوو پێت دکتۆرات هەبوو هیچت نەئەزانی کاتێک کە ئەوت قورئان بخوێنەوە لە جیاتی بڵێ ئەلیف لام میم ئەتوت ئەلەم نەت ئەزانی حەرفێک لە ئیسلام نەت ئەزانی حەرفێک لە دین بۆیە خوای پەروەردگار مەجالیان نادا قسە بکەن بۆیە ئینسانی عاقڵ لە دنیا ڕەخنە لە خۆی ئەگرێت و خۆی دروست ئەکا لە قیامەتا مەجالی بێباوەڕان نادرێت.